لەگەڵ ئەوەدا ژمارەیەکی بەرچاو لە ڕێکخراوەکانی داکۆکیکردن لە مافەکانی ژنان بوونیان هەیە، بەڵام هێشتاش لە کۆمەڵگەی کوردیدا وەک دەگوترێت ژنان ڕوبەڕووی کێشە و تەنانەت مەینەتیش دەبنەوە. ئێمە هێشتا لە ناو مەشغەڵاتە هێشتا ژن خەت ناکرێن، هێشتا ژن بەهۆی ناموسڵ ئەکوژێ، بەهۆی ناموسڵ لێدرێ. ئەگەر ژنێک بێتە دەرەوە بتوانێت باوجود گشت ئەم بەربەستانە بێتە دەرەوە خۆی سابتکە، ئەبێت دوو بەرابەر پیاوە زەحمەت بکێشێ کە کۆمەڵگا باوەڕکە کە ئەم ژنێکی بەتوانایە. چالاکوانان لەو بڕوایەدان ئەوەی زیاتر کێشەکەی قوڵکردوتەوە گوتاری سیاسی پیاوسالارانەیە، وەک دەڵێن ئەوەش ڕۆچۆتە ناو گوتاری ناسیۆنالیستی کوردیشەوە. نیشتمان کراوە بە ژنێکی زەعیفە کە دەبێت هەموو کەسێک هەموو ئەندامێکی کۆمەڵگا وەکو سەربازێکی دڵسۆز لە ئەم زەعیفەیە پاسداری بکات، بەرگری لێ بکات بۆ ئەوەی دەستی بێگانە نەگاتە پێ و تجاوزی پێ نەکات، یان وەکو ئەگەر لە دەستی بێگانە خەریکە هەتکی پێ ئەکرێت ڕزگار بکرێت. بە مێینەکردنی نیشتمان لەوەوە دێت کە کێشە سیاسیەکانی نیشتمان وەک کێشەی ناموسی سیر بکرێت. ژنان دەڵێن یەکێک لە هەنگاوە گرنگەکان بۆ بەرەو پێشچوونی دۆسەی ژنان بڕوابوونە بەخۆ، بەڵام وەک باز دەکەن بەکارهێنانی ڕۆژانی دەستەواژەکان کاریگەری نەرێنی هەیە. وەختە ئێژن پیاوەتێکم لەگەڵا بکە یانە چی؟ پیاو بە یانە چی؟ بە کەسێ ژن بە ئادەی ژنانەیەکم لەگەڵا بکە، ئێمە ئاگانی پێ، ئێمە ئەو نەبیستومان و تکرارمان کردوێت و ئاگانی پێ ئەو کچە 6 ساڵە کە ئەیبیسێ، ئەو کوڕە 5 ساڵە کە ئەیبیسێ ئەزانێ کە باسی پیاوەتیەکەن زۆر فەرقەکە لەگەڵەوە کە باسیش نەکەن. فاکتەریش هەن بۆ دروستبوونی ئەو بڕوابەخۆبوونە. Education, qualification, training زۆر گرنگە لەبەر ژن دەبێت باوەڕ بەخۆی هەبێت. ئەو شتانە باوەرت بەرزتر دەکەن، بەهێزتر دەکەن. لەگەڵ جیاوازی ئەو کۆمەلگایانەی کوردیان تێدا دەژین، بەڵام هاوڕایی یەک هەیە لەسەر ئەوەی بەبێ گۆڕانی کۆمەلگا تەنانەت ئەگەر ژن ڕۆڵی لە بواری سیاسیشدا بدرێتێ کاریگەری ئەو تۆی نابێت. جڤاک بخە گەرەک هەمی ئازاد بێ. ژنێکی بەرلەمان سەدیسی بکات شتێکی بکە. ئەگەر هەمی جڤاک نە ئازاد بن، هەمی ژنێ بەرلەمان هەمی ژن بن نکات شتێکی بکە. شارەزایان دەڵێن بۆ ڕوبەڕووبوونەوەی جیاوازی لەسەر بنەمای ڕەگەزی و بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان گرنگترین شت پەروەردەیە، بەڵام نەک تەنها بۆ ژنان بەڵکو بۆ پیاوانیش تا لە مافەکانی ژن وەکو مرۆڤێکی کۆمەلگاکەیان تێبگەن.